کارەکانی تاوبووە بەڕێوەبەری شارەوانی کەرکووکیش تاکید دەکاتەوە پاش تاوبوونی پرۆژەکە سەرجەم پیشەوەران و کاسبکاران و دوکانداران بە تایبەت بۆ ئۆتۆمبیل و ناوچەی داکۆ دەکرێنەوە ئاماژە بۆش دەکاتەوە بوونی پرۆژەکە سوودێکی زۆری بۆ ژینگی شارەکە و پاکوخاوێنی هەواکەی دەبێت دەمانگە پرۆژەی دروستکردنی ناوچەی پیشەسازی کەرکووک دەستی پێکردووە و لە ئێستاشدا لە سەدا چلی تەواو کراوە بەڕێوەبەری شارەوانی کەرکووکیش ئاماژە بۆ دەکات پرۆژەکە بە یەکێک لە پرۆژە هەرە گرنگ و ستراتیژیەکان دادەنرێت و با تەواوبوونیشی خزمەتێکی گەورە بە کەرکووک دەگەیەنێت مەدینەیەکی سەناعی تەواوە یعنی کەیەکە دێدێرە بۆ چاکردنی هەر ئامێرێک بێت هەموو بەشەکان لێدە هەیە مواد ئیحتیاتیە فیتەرە کارەباییە یعنی پێویستی بۆ نیە لێرە بچێتە شوێنێکی تر من تەوەقع ئەکەم خزمەتێکی زۆری شاری کەرکووک بکات بە هەموو چینەکانەوە ئەو کێشانەی کەیسە لە ناو شارە هەیە خۆتان نەزان هەنێ جادی هەر بە تەواوی گیراوە هەنێ ڕەسیفێ گیراوە یان ئەو ڕەنگۆ ڕوشتانی کرد ناو جادەکانە بەڕاستی جادەکانیان پیس کرد و ئەو هەموو مەسالیف و پارە زۆری لەسەر ئەو جادانە سەرفکران هەنێ شوێنە فەشلێنەوە لەبەر ئەم صنعەت و فیتەر و ئانە بەڕێوەبەری شارەوانی کەرکووک تاکیدیشی کردەوە لەگەڵ تەواوبوونی پرۆژەکەدا پیشەوەران و کاسبکاران و سەرجەم ئەو دوکان و شوێنە پیشەسازیانەی کە تایبەتن بۆ ئۆتۆمبیل لە ناوچە پیشەسازیە تازەکەدا کۆ دەکرێنەوە ئەمەش سوودێکی زۆری بۆ ژینگەی شارەکە دەبێت و دەبێتە فاکتەرێ بۆ پاکوخاوێنی ئاوهەواکەی ئەگەر بێت و ئەمە تەواو ببێت ئەو کاتێ ناتوانی هەموو ساو سەنعات و فیتەر شتانی لەناو شار هەیە بیانگرێزینەوە بۆ ئێرە ئێمە دوای ئەوەی بەسەر هەموو ئەقسامەکان و ئیختیساسەکان ئەگەڕاین بەڕاستی بە شێوەیەکی جوان تەرتیب کراوە ئێمە هیوادارین بە زووترین کاتیش تەواو بێت تەوەقع شەکەم یانی ئەمە یەکێ بێت لە پرۆژە هەرە گەورەکان لەسەر مستەوای عێراق ناوە کەرکووک چونکە بەڕاستی ینی ئەوەی ئێمە بینیمان شتێکی زۆر ڕێکوپێک و منەزەم بوو هیوادارم بە زووترین کات تەواو بێ و ئەو هەموو فیتەرانی ناو شار هەمووی بێتە ئێرە و تەوان ئەمە بێتە دافعێک بۆ پاکردنەوەی شار و جوانکاری شاری کەرکووک پرۆژەی دروستکردنی ناوچەی پیشەسازی کەرکووک بە شێوەیەکی مۆدێرن لە کاتێکدایە پیشەوەران و کاسبکاران لە بازاڕ و گەڕەک و ناوچە زیادیەکانی کەرکووکدا بە شێوەیەکی ناڕێک و دوور لە مەرجە تەندروستی و شارستانیەکان بڵاوبوونەتەوە تەواوبوونی پرۆژەکەش کۆتایی بەم کێشەیە دەهێنێت کارۆن محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک لە دوای وەرگرتنی زانیاری لە بەرێبوونی خواردنەوەی ماوە بەسەر